دەشتی نینەوە دوای ئازادکردنەوەی بەشێکی زۆری لەلایەن هێزە ئەمنیەکانی عراق لە ئێستادا جگە لە ناحیەی باشیەک نەبێت. بەشێکی زۆری شار و شارۆچکانی ناوچە دابڕێنراوەکانی سنووری مۆسڵ پاراستنی ئەمنیەتی دراوتە هێزەکانی حەشدی شەعبی. وإلى حد الآن نحن قد استلمنا الملف الأمني في منطقة النمرود ناحية النمرود. فاراستني ناوچەکانی دەشتی نینوا بئما راس بيدراوا وتا استال سنوري ناحية نمرود تا وكوبرتلا إذا كان من لي جيجير كراون دروجاني داهاتوش همو أو ناوچانی تر لباشوري موصل تا وكوباشيك لبيش و تا وكو قزايت الكيف فاراستني أمنيتي بئما راس بيدريت. فرماندەکانی حەشدی شەعبی دەڵێن لە ئێستادا هێزێکی زۆرمان ئامادە کردووە لە گەنجانی پێکاتەکانی نینەوە مەشق و ڕاهێنانیان پێکراوە بۆ جێگیرکردنیان لەو ناوچانەی سوپای عراق ئازادی کردوتەوە بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان. القوة الأساسية العمود الفقري لهذه القوة من أبناء القومية الشبكية. هێزی سەرەکی هێزەکەمان پێکاتەی شەبەکە هەموو پێکاتەکانی تریشمان لەگەڵدایە. ئێزدیەکان لە ناوچەکانی خۆیان جێگیر دەکرێن. مەسیحیەکانیش ئەرکی پاراستنی ناوچەکانی خۆیان پێڕادەست پێدرێت. تورکمان و پێکاتەکانی تریش بە هەمان شێوە و پەیوەندیمان لەگەڵ هەموو هێزەکانی ناوچەکە باشە و هەماهەنگی لە نێوانماندا هەیە بۆ پاراستنی ئەمنیەتی دەشتی نینەوە. هێزەکانی حەشدی شەعبی بارەگای سەرەکیان لە ناحیەی بەرتڵەیە ڕۆژانە بەدایان گەنج لە پێکاتەکانی ناوچە دابڕێنراوەکانی سنووری مۆسڵ سەرەدانی بارەگایەکەیان دەکەن بە مەبەستی خۆ ناونووسکردن بۆ چوونە ناو ڕێزەکانی حەشدی شەعبی. گەیلان بۆتانی کورسات نیوز ناحیەی بەرتڵە.